هەرێمی کوردستان 57 بلۆکی نەوتی هەیە کە دابەش بووە بەسەر پارێزگەکانی هەولێر و دهۆک و سلێمانی و گەرمیان. 30 بلۆکی نەوتیان لە سنووری پارتیە، 27 بلۆکیشان لە سنووری یەکێتیە. پارێزگای دهۆک 18 بلۆک و هەولێر 12 بلۆک و لە گەرمیان 17 بلۆک و لە سلێمانیش 10 بلۆک. ئەو هەموو بیرەنەوتە لە کوردستاندان کەچی تا ئێستا فەرمانبەرەکانی موچەی وەرزی وەردەگرن. جا لە هەمووی سەیرتر حکومەتە جووت حیزبیەکە دەڵێن ئێستا قەرزاری ئەرز و ئاسمانین کەچی تەنها لە ماوەی 7 ساڵدا بە بەهای 22 ملیارد دۆلار نەوت فرۆشراوە. بڕی 11 ملیارد دۆلاریش شیرینی نەوت وەرگیراوە. واتە 33 ملیارد دۆلار ئەم ژمارەیە تەنها پارەی 263 ملیۆن بەرمیل نەوتە. کۆی فرۆشتنی نەوت لە ساڵی 2007 تا ئێستا 1 ملیارد بەرمیل نەوتە. ئاخر حکومەت تۆ بۆ قەرزار بیت؟ ئەم هەموو پارەیەت بەس لە نەوت وەرگرتووە، جگە لە داهاتەکانی تر. ئەوەش ڕاستە هاوڵاتی دەڵێت باشە حکومەتەکەی پارتی وێچێتی نەوتیان فرۆشتووە یان نەوتیان کڕیوە کە دەڵێن قەرزارین. دکتۆر غالب محەممەد سەرۆکی لیژنەی وزە لە ئەنجومەنی پارێزگای سێمانی چەند زانیاریەک دەخاتە ڕوو. ئاشتی ئەورامی و نێچیروان بەرزانی خوباتەڵەمەی ڕازگۆنین لەگەڵ خەڵکە کە دەڵێن ئێمە لە 2014ەوە نەوتمان بەسەر بەخۆی فرۆشتەوە. نەخێر، لە 2007ەوە نەوت دەرهێنن و بەسەر بەخۆی فرۆشت. 1 ملیارد بەرمیل نەوت فرۆشتاوە. نە کارەبا هەیە، نە موچە هەیە، نە سوتەمەنی هەیە. بەنزین و گاز بە نرخێکی گران باشە بۆ نابێت هاوڵاتی بپرسێت ئەو هەموو نەوت و پارەیەتان چی لێ کردووە کە ژیانی خەڵک لە ئەوپەڕی خراپیدایە. هیچ خزمەتگوزاریەکی پێویستیش نییە. گوێ بگرن، جگە لە دزینی ئەم داهاتە زۆرە ئەم جووت حیزبە یاسایەکیان دەرکردووە بە ناوی یاسای نەوت کە 65 مادەیە کە بەشێکی زۆری مادەکانی لە قازان جیاوڵاتیانە. بەڵام ئەوەی بۆ هاوڵاتیانە 1 مادەی جێبەجێ نەکراوە، ئەوەی لە قازانجی جووت حیزب و حکومەتەکەی بووە جێبەجێیان کردووە. بزوتنەوەی گۆڕان کە ئەڕۆین بۆ بەغداد ئەگەر بەهێزی وە بڕۆین، ئەگەر هاوڵاتیان دەنگمان باتێەوە بتوانین فراکسیۆنێکی بەهێز بین لەوێ چەند لە ینی ڕێژەکەمان زیادکەین، ئەتوانین شەڕی ئەمە بکەین. ئێمە بە دستور ئەو کێشانە یەکلا ئەکەینەوە. هەموو ئەو کۆمپانیانەی کاتون سەرقاڵی دەرهێنانی نەوتن بیانین، بەڵام چەندین کۆمپانیای بەرپرسی جووت حیزبەکە لەگەڵ ئەو کۆمپانیانە کار دەکەن و هەر یەکەو بە ناوێکەوە. بە پێی زانیارەکان لە عراق هەڵکەندنی بیرەنەوتێک 5 ملیۆن دۆلار تێچوونەکەتی، بەڵام لە کوردستان 75 ملیۆن دۆلارە، واتە هەفتاکەی بۆ دوو بنەماڵە و کۆمپانیەکانیانە. پاڵاوگەکانی دەربەندی بازیان و کەڵک بوونەتە مولچی حیزب و وا لەسەریشان تاپۆ دەکرێت. ئەو سوتەمەنی کە لەوێ بەرهەمدەێنرێت بە گرانترین نرخ دەفرۆشێت با وڵاتیان بە کوردی و کورتی. لە کوردستان پارتی وێچێتی ئەو هەموو پارەیە کە دەستیان کەوتووە هیچی بۆ خەڵک نەبووە، تەنها بۆ بەرژەوەندی حیزب و بنەماڵەی خۆیان بەکارهێنەناوە. چارەسەری کێشەی ئاوی شارێکی وەکو سلێمانی بە 5 ملیۆن دۆلار چارەسەر دەبێت، بەڵام نەیان کردووە. بەڵام چوون 5 ملیۆن دۆلاریان داوە بە ڕێکخراوێک کە سەر بە خۆیانە و کەسیش نازانێت ئەو ڕێکخراوە بەرهەمەکەی چییە. عەبدوڕەحمان ئەبوبەکر، KNN سلێمانی.